برای نیشتمانی دژی داگیرکاری کە پێکهاتووە لە دەنگ و ڕەنگە جیاوازەکان سەردانی نوسینگەی سلێمانی ئەنجومەنی نوێنەرانی عێراقان کرد و داواکەن پەرلەمان و حکومەتی عێراق ڕۆڵی خۆیان هەبێ لە بەرامبەر لەشکرکێشی سوپای تورکیا بۆ ناوخاکی هەرێمی کوردستان. ئەمڕۆ ئەندامانی بەرەی نیشتمانی دژی داگیرکاری بە مەبەستی ڕاگرتنی لەشکرکێشەکانی سوپای تورکیا بۆ ناوخاکی هەرێم سەردانی نوسینگەی سلێمانی ئەنجومەنی نوێنەرانی عێراقان کرد و داوایان کرد ڕێکەوتنامەی هەماهەنگی نێوان تورکیا و عێراق هەڵبوەشێندرێتەوە کە لە ساڵانی 1978 و 84 واژۆکراوە سەبارەت بە بەزاندنی سنووری نێوانیان بۆ چەند کیلۆمەترێک بۆ پاراستنی باری ئەمنی. هاوکات داوای هەڵوێستی فەرمی حکومەتی عێراق دەکەن دژی لەشکرکێشی و بوونی بارەگاکانی سوپای تورکیا لە هەرێم و پاراستنی سیادەی خاکی هەرێم. پارلەمانتارێکی عێراقیش هەڵێ پاراستنی یەکپارچەیی خاکی عێراق ئەرکی سەرۆککۆمار و حکومەتی عێراقا. بەرەی نیشتیمانی دژی داگیرکاری لە ڕێگەی پەیامێکەوە بۆ ئەنجومەنی نیشتیمانی عێراق و سەرۆکایەتی کۆماری عێراق و حکومەتی ئیتیحادی عێراق داوای کردووە بە ئەرکی قانونی و دەستوری خۆیان هەستن بۆ ڕووبەڕووبوونەوەی داگیرکاری لەم نیشتیمانەدا. لە ڕێگەی پەرلەمانتارانی کوردستانەوە هەڵدراوە پەرلەمانی کوردستان بە گشتی هەڵوێستی هەبێ لە ئیلزامکردنی حکومەتی هەرێمی کوردستان بە جێبەجێکردنی بڕیاری ژمارە 37 ساڵی 2003 کە باس لە دەرکردن و گەڕانەوەی سوپای تورکیاکە لە خاکی هەرێمی کوردستان. بەڵام نەک ئەو بڕیارە جێبەجێ نەکراوە، بەڵکو بێدەنگیەکی تا ئاستی نابەرپرسیارەتی هەیە لە بەرامبەر زیادبوونی سوپای تورکیا بۆ ناوخاکی هەرێم و چەندین بنکە و بارەگایان لە پارێزگای دهۆک لە ڕابردو و لە ئێستاشدا لە پارێزگای هەولێر و سنووری پارێزگای هەولێر دادەنێن. لەشکرکێشەکان و ئەم تەحەدیانەی کە هەیە بۆ سەر هەرێمی کوردستانە، بۆ سەر سنووری هەرێمی کوردستان و تاک بە تاکی هاوڵاتیانی کوردستانە. بۆیە لای ئێمە زۆر گرنگە وەکو بەرەی نیشتیمان کە داوەتان لێ بکەین ئەم پرسە بە پرسێکی نیشتیمانی وەربگرن. ئێمە ئەمڕۆ سەردانی پەرلەمانی عێراق ماگەن نوسینگەی سلێمانی و داوامان لێکردن کە ئەمان مەوقیفیان هەبێ و کار لە سەرۆکن سەرۆککۆمار سەرۆکی ئەنجومەنی وەزیران پەرلەمانی عێراق بێننە سەر خەت دژی داگیرکاری تورکیا، چونکە بەڕاستی ئێستا حکومەتی تورکیا هەنگاو ئەنێ زیاتر لە 30 کیلۆمەتری هەرێمی کوردستانی بزانووە و سەروەری خاچی عێراقیش لە ئەستۆی پەرلەمانی عێراق و حکومەتی عێراق و سەرۆککۆماردایە و ئەمان بەڵێنیان بە ئێمەدا کە وەکو ئێمە بێنە ئەم بەرەیەوە و هاوکارمان بن. مەسئولەتی ئەساسی حکوومەتی فیدراڵیە، مەسئولەتی ئەساسی سەرۆک کۆماری ئەم وڵاتەیە کە ئەبێ کاتێک کە باز لە پاراستنی خاکی عێراقەکە ئەبێ خاکی عێراق بپارێزێ لە دژی هەر داگیرکاریەک، و هەروەها مەسئولەتی ئەساسی پەرلەمانی عێراقە، هەموو ئەندامانی پەرلەمان کە باز لە داگیرکاریەکەن کە کاتێک ئەگەر سنوورێک تێپەڕێنێ ئەوە تا دەوڵەتی تورکیا هاتۆتە ناو خاکەکەتەوە بەبێ ئەوەی بە بێدەنگی ماونەتەوە هیچ لەسەر مەسەلەی قسە ناکەن.